نەوشیروانە. لەگەڵ هاتنی وەرزی بەهار و سەوزبوونی پێدەشتەکان، هاوڵاتیان پەیتا پەیتا ڕوو دەکەنە سەیرانگا و شوێنە گەشتیارییەکان بۆ بەسەربردنی کاتێکی خۆش و دوورکەوتنەوە لە کێشە و ئاریشەکانی ژیان. لێرە پیر و گەنج و مناڵ و خێزان بە جلوبەرگی ئاڵ و واڵای کوردەواری و بەدەم گێڕانەوەی ڕووداوە خۆش و بەزمە ساتەکانەوە خەندە دەخەنە سەر لێوەکانیان. هاوڵاتیان و گەشتیارە ناوخۆییەکان سەرەڕای کاریگەری قەیرانی دارایی و نیگەرانیەکانیان لە دەسەڵاتدارانی هەرێم، جەخت لە بەردەوامی و بەشداری بۆنە کۆمەڵایەتیەکان و نەبچڕاندنی سیلەی ڕەحم دەکەنەوە. وەڵا خۆشە سەوی بندارەکان خۆشە ئێستا خۆشترە کاکە بندارەکان خۆشە ئینجا سەوزە گیایە و بەهارە و ئێستا فەرقی زۆرە لەگەڵ ئەوسا ئەوسا ئێمە هاتین سیارە نەبوو لە سەرجا بەخوا بەیانی هاتین شەو بەیانی زوو سەعات 8 هاتین سەر جادە بۆ ڕژدانی بەرمان نەکە سیارە. ئێمە وەکو خزمان کە ساڵانە دەرئەچین فیستیڤاڵێکمان هەیە هەموو خزمان کۆ ئەبینەوە ساڵانە ڕۆژێک دیاری ئەکەین کە ئەو ڕۆژە هەموومان ئەچینە دەرەوە لەوێ بۆ یەکتری ناسینی وەچەکانمان. ئەڵێم لە خوا بەزی ئەبێت هەرچەند قەیرانیشە بەس هەر دڵ باشە هەر دڵ خۆشە. لە ماڵەوە ژن خەریکی ئیش و کارە لە دەریشەوە پیاو. گەنجان قسەی خۆیان لەسەر گەشت و سەیرانەکان هەیە و دەڵێن ئێمە بەهۆی تێکەڵبوونمان لەگەڵ کەسانی لە خۆمان بە ئەزموونتر فێری بەرزڕاگرتنی بەها کولتووری و کۆمەڵایەتییەکان دەبین و ئەو کەسانەی کە بە هۆکاری جوگرافی لەیەک دابڕاوین لەم شوێن و بۆنانەدا یەک دەگرینەوە. زۆر خۆشحاڵین بە ڕێکخستنی ئەم جۆرە ڤستیڤاڵانە بۆ زیاتر یەکترناسینی گەنجەکان و بۆ زیاتر تێکەڵاوبوونی کولتووری شوێنە جیاوازەکانە. ئەم ڤستیڤاڵە ئێمە جوگرافیان ئەناسێت لە هەموو شوێنەکانی کوردستانەوە بۆی هاتووە، لە گەرمیانەوە، لە شارەزوورەوە، لە هەورامانەوە. من وەکو کوڕێکی گەنج ئەم جلە فۆلکلۆریانە لەبەر ئەکەم بۆ ئەوەی گەنجانی هاوتەمەنی خۆم ئاشنا بن بە جلی فۆلکلۆری، ئەوانیش بەمان شێوەی من جلی فەلکلۆری لەبەر بکەن. داواکارم هەموو گەنجان کە ئەوانیش بەهەمان شێوەی من ئەم جلە فەلکلۆریانە لەبەر کەن و کەلتور و نەتەوەی خۆیان لەبیر نەکەن. بۆ زیندووهێشتنەوەی نەریتە کوردییەکان و بەردەوامیدان بە پەیوەندییە کۆمەڵایەتییەکان، ساڵانە لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان، کەسایەتی و چین و توێژە جیاوازەکان لە هۆز و ناوچە و عەشیرەتەکان پێکەوە کۆدەبنەوە و فیستیڤاڵ و ئاهەنگی تایبەت بە خۆیان ساز دەکەن. وشیار محەممەد کەناڵی ئاسمانی پەیام، سەیرانگەی دوکانیان.